الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام علی رسول الله وعلی آله وأصحابه ومن والاه. بێگومان ئەمڕۆ ڕۆژی دوازدەی ربع الاولە و ڕۆژی لەدایکبوونی پێغەمبەری پێشەوایە صلی اللە علیه وسلم. ئەو یادە لە هەموو موسڵمانان پیرۆز ئەکەین و دوعا ئەکەین خوای گەورە بمانکاتە یەکێک لەوانەی کە وەبەر شەفاعەتی پێغەمبەر ئەکەوی صلی اللە علیه وسلم. دیارە یادی لەدایکبوونی پێغەمبەر وەکو وەسیلەیەک بۆ زیندووکردنەوەی ئەو یادە و شارەزابوون لە سیرەت و ژیانی پێغەمبەر صلی اللە علیه وسلم بە پێویست ئەزانین. دیارە ئێمە ئەبێ بزانین کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم چۆن معامەلەی کردووە لەگەڵ ماڵ و منداڵی، چۆن معامەلەی کردووە لەگەر بچووک، چۆن معامەلەی کردووە لەگەر گەورە، لەگەر پیر، لە دەسەڵات، چۆن ڕووبەرووی زوڵم و ستەم بۆتەوە. ئێمە ئەکرێ لە سیرەت و لە باسکردنی سیرەت و ژیانی پێغەمبەری خوا بەهرەمەند بین تا بتوانین مرۆڤێک بین وەکو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە مەوقیف بین. دیارە ئێمە لە سەردەمێکە یادی لەدایکبوونی پێغەمبەری خوا ئەکەینەوە صلی اللە علیە وسلم کە خوشکان و برایانمان لە غەززە ڕووبەڕووی چەندەها زوڵم و ستەمی زۆر ئەبنەوە کە بێگومان ئەگەر موسڵمانان لەسەر سیرەت و ژیان و شەریعەتی پێغەمبەری خوا بڕۆیشتبانە و ئیهمالیان نەکردبایە بێگومان کەس ئەوەی نەئەتوانی ئەو زوڵمە بەرامبەر بە برایان و خوشکانمان بکا لە غەززە. بۆیە ئێمە ئەبێ ئەوە بزانین کە پێغەمبەری خوا هەموو کات دژی زوڵم و ستەم بووە و بەردەوام لەگەل عەدالەتدا بووە و بەردەوام خزمەتی تەقدیم کردووە و بەردەوام لە خزمەتی خەڵکیدا بووە نەک هەر لە ژیانی خۆی کە لەگەلماندا بوو لە دوای مردنیشی و تا قیامەتیش بە بەردەوام خەریکە شەفاعەتمان بۆ ئەکا و بەردەوام لە غەمی موسڵماناندایە. بۆیە بەڕاستی بە حەقی خۆی ئەزانین و بە پێویستی ئەزانین ئەو یادەی پێغەمبەری خوا بەرز ڕابگیرێ و ئەو یادەی پێغەمبەری خوا وەکو وەسیلەیەکی جوان تەماشا بکرێ تا زیاتر لە سیرەتی پێغەمبەری خوا شارەزا بین و لە ژیانی ڕۆژانەی خۆماندا پەیڕەو و جێبەجێی بکەین. خۆشبەختانە خەڵکی موسڵمان بەگشتی ئەم یادە بەرز ڕائەگری، ئەوەش نیشانەی ئەوەیە کە کورد هەمیشە گەلێکی دانەبڕاوە لە ئایین و لە بەرنامەی پێغەمبەر صلی اللە علیه وسلم و گرینگە ئێمە لەو مانگەدا سوننەتەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بیر خۆمان بێنینەوە، لەسەری بڕۆین، بەردەوام بین، ئاکار و ئەخلاق و ڕەوشی ئەو پێغەمبەرە صلی اللە علیه وسلم لە گشت کایەکانی ژیانمان بەرجەستە بکەین و لەسەری بڕۆین. و ئەو پێغەمبەرە صلی اللە علیه وسلم لە کاتێک خوای گەورە بە پێغەمبەر ناردی و لەدایک بوو کە دنیا سەراپای تاریکایی بوو، پێغەمبەری خوا وەکو ڕووناکێک، وەکو چرایەک خوای گەورە بە دیاری و بە خەڵات بۆ ئێمەی نارد. و پێویستە ئێمە خۆشحاڵ بین، دڵخۆش بین بەوەی کەوا خوای رب العالمین ئەو پێغەمبەرەی بۆ ئێمە ناردووە. ئەو پێغەمبەرە ڕەحمەتە نەک هەر موسڵمان، یعنی پێویستە غەیرە موسڵمانیش لەو ڕۆژەدا زۆر دڵیان خۆش بێ، کەیف خۆشی خۆیان دەرببڕن، چونکە خوای گەورە فەرمێ وما ارسلناک الا رحمة للعالمین. کەواتە ئەو پێغەمبەرە صلی الله علیه وسلم ڕەحمەتە لە بۆ هەموو عالەم، بە ئینسانەکانتەوە، بە حەیواناتەوە، بە هەموو شتێک پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕەحمەتە لە بۆیان. طبعا خوای گەورە لە قورئانی پیرۆز پێمان ئەفەرموێ کەوا ئەو پێغەمبەرە صلی الله علیه وسلم بکەین بە قودوە و بە ڕابەری خۆمان. و ئەو پێغەمبەرە ئەگەر بیری لێ بکەینەوە، تەماشا بکەین و ژیاننامەی بخوێنینەوە، لێ شارەزا بین، ئەو پێغەمبەرە صلی الله علیه وسلم لە هەر ڕووێکەوە تەماشا بکەی قودوەیە و قائد و ڕابەرە. بۆیە پێویستە ئێمە وەکو موسڵمان، وەکو ئوممەتی ئەو پێغەمبەرە صلی الله علیه وسلم، شوێنکەوتەی ئەو پێغەمبەرە بین لە هەموو هەنگاوەکانی. ئەو پێغەمبەرە صلی الله علیه وسلم بکەینە ڕابەری خۆمان لە ناو خێزانەکانمان، لە ماڵ و منداڵمان، لە بۆ دەوروبەرمان، لە بۆ وڵاتمان، لە بۆ جیرانەکانمان، یعنی لە هەر ڕووێکەوە تەماشای ئەو پێغەمبەرە ئەکەین صلی الله علیه وسلم، دەرس و وانەیەکی زۆر زۆر گرنگی دا لە بۆ ئێمە وەکو ئوممەتی پێغەمبەر صلی الله علیه وسلم. لەبەرئەوەی جیهان بەگشتی و ئێمەی موسوڵمان لە کوردستان بەتایبەتی پێویستمان هەموو کات و سات بە ژیانی پێغەمبەرە و بێ ئەو ژیانە لە ژیانی ڕۆژانەی ئێمەشدا ڕەنگ بداتەوە. سوننەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە ژیانی ئێمە و ئاکار و کردار و ڕەفتاری ئێمەشدا ڕەنگ بداتەوە. بە مانگی لەدایکبوونی پێغەمبەر یا بە مانگی مەولودێ زیاتر خۆمان شارەزا بکەین لە ژیانی پێغەمبەری صلی اللە علیه وسلم، زیاتر خۆمان بگونجینین لەگەڵ ڕێبازی ئەو پێغەمبەرە کو پێغەمبەر صلی اللە علیه وسلم ڕەحمەتەن للعالمین بووە، ئێمەش ببین بە ڕەحمەتەن للعالمین. کو پێغەمبەر قودوە بووە، سەرمەشق بووە لە ئاکار و ڕەفتاری جوان، لە ئەخلاقی جوان کە خوا وەسفی ئەکا وانک لعلی خلق عظیم، بە ڕەفتاری جوان و ئەخلاقی جوان، ئێمەش بەشێک لەو ئەخلاقە جوانە، لەو ڕەحمەتە کە خوا فەرمی ڕەحمەتەن للعالمینە لە ژیانی خۆماندا ڕەنگ بداتەوە، ئێمەش ببین بە ڕەحمەتەن للعالمین. ئێمەش لە ڕاستگۆییدا لە کردار و ڕەفتاردا، لە کڕین و فرۆشتندا، لە پەروەردەکردنی خێزاندا وەکو پێغەمبەر بین صلی اللە علیه وسلم، بە ئومێدی ئەوەین ئەو یادە ببیتە هەوێنی برایەتی و تەبایی، ببیتە مایەی خێر و خۆشی لە بۆ ئێمە و موسوڵمانان، و ئومێدیش ئەکەین خوای پەروەردیگار لێی ئەپاڕینەوە لەو مانگە پیرۆزەدا دوعامان قبوڵ بکا، ئەو زوڵم و ستەمەی لەسەر برایانی موسوڵمانمان هەیە لە غەززە ئەویش هەڵی بگری، دەستی کافران و جولەکە لەسەر موسوڵمانانی غەززە ببڕیت، یاڕەبی خوایە لەبۆ خاتری خوایەت و عەزەمەت و گەورەی و جەلالەت و میرەبانی خۆت کەی ڕوحمەیان پێ بکەی لەو زوڵم و ستەمە نەجاتیان بدەی. ئەمڕۆ پێویستە لەسەر هەموومان کە ڕێچکەی پێغەمبەرمان محمد صلی اللە علیە وسلم بگرینە بەس لەبەر هەندێ خوای گەورە کە پێغەمبەری نازل کرد پێشی پێغەمبەری صلی اللە علیە وسلم زوڵم و زۆرەکی لە لە ئینسانیەت ئەکرا لە مرۆڤایەتی ئەکرا بەڵام بەرامبەر بە ئافرەت و کە ئەو هات بەڕێزی هات بەڕاستی ئەو شتانە نەمان ئێستاش لە زۆربەی تەواوی جیهاندا لە زۆر بەتایبەتی غەزەی پیرۆز زوڵم لە موسڵمانان نەکرێت، زوڵم لە ئینسان نەکرێت، ئەوە جێگای داخە کە برایانی موسڵمانان لە تەواوی جیهان خۆیان کڕ کردووە، بەڵام پێ خۆشحاڵین بەوەی کە لە کوردستان برایانمان برایانی موسڵمانان و گشت جەماوەر پاڵپشتی برایانی غەزەنە و کۆمەک ڕۆژانە خڕک ئەکەنەوە بۆ موسڵمانانی غەززە.